سڵاو هاوڕێیان چۆنن بەهیوام کە زۆر باش بن هیوای ڕۆژێکی خۆش بۆ هەر هەمووتان ئازیزان بەرنامەی خەون هەر جارە و خەونی هاوڕێکمان بەدیێنین جا بۆیە پێم خۆش بوو کە ئەمڕۆ خەونی مەیلی بەدیبێنم لە بەرەوەی کە زۆر بەشتان بینیوتانە کاتێک کە مەیلی نامەیەکی جوانی بۆ من نووسی بوو پێی وتبووم سڵاو دادە تەوار من زۆر سەیری بەرنامەکانت ئەکەم حەزم لێیە لە خەونی منداڵان بەشداری بکەم ئەمەوێ ببم بە مامۆستای زانکۆ مەیلی ناوی خۆشی بۆ نووسیبین کەواتە من ئەمڕۆ کارەکەم بۆ ئەم خەونە بۆ مامۆستای زانکۆ بۆ مەیلی بە هیوام کە بتوانم دڵی خۆشکەم و خەونەکەی بەدیبێنم و بە ئێوە شەڵێم ئازیزان لەم ژیانەیە پێویستە کە تەنها خەیاڵ نەکەن بڵێن ئا منە و خەونەم هەیە بەڵام ئەبێت کاری بۆ بکەن وەکو من کە چۆن ئەمڕۆ کارەکەم بۆ خەونەکەی مەیلی ئێستاش پەیوەندیەکەم بە مەیلیەوە بزانم کە لە ماڵە بۆ ئەوەی کە بڕۆین سەردانی بکەین و لە نزیکیشەوە بیبینین لەگەڵمانا بن. هاوڕێیانم پەیوەندیەکەین بە مەیلیەوە با بزانین لە ماڵە. بەڵێ. مەیلی سڵاو چۆنی؟ وەڵا باشم تۆ چۆنی؟ یاخوا باش بی منیش باشم ڕۆژەکەت چۆن بوو؟ وەڵا زۆر باش بوو سوپاس. ڕۆژەکەی زۆر باش بووە مەیلی جا بزانین کە ئەتوانین لە ڕێگەی بەرنامەی خەونەوە باشتری بکەین ڕۆژەکەی و خۆشتری بکەین مەیلی تۆ خەونێکت هەیە خەونەکەت ئەوەیە کە حەزەکەی ببی بە مامۆستای زانکۆ جا نامەیەکت بۆ من نووسی بوو نامەکەشم بۆ هاوڕیانم خوێنەوە ئێستا ئەوانیش ئاگادارن کە تۆ حەزەکەی ببی بە مامۆستای زانکۆ جا بۆی پێم خۆشە کە ئەمڕۆ کار بکەم بۆ خەونەکەی تۆ لە بەرەوەی خەونێکی جوانە بۆیە پێم خۆشە کە دڵت خۆشکەم پێت خۆشە بێتەش باشە مەیلی من ئەتوانم بێم سەردانی ماڵی ئێوە بکەم زۆر سپاس کەواتە من بەڕێکەوەم بۆ لای ماڵی ئێوە ناونیشانم بۆ بنێرە بۆی کە بزانم لە کوێیە و یەم بۆ ماڵی ئێوە پێکەوە گفتوگۆیەکەکەین و خەونەکەت بەدیەهێنین باشە بەدڵتە بەڵێ من چاوەڕێم. زۆر چاکە کەواتە جارێ خوات لەگەڵ ناونیشانەکەم بۆ بنێرە. بەڵێ باش. خوات لەگەڵ جارێ. خواحافیز. خواحافیز. میلیتان بینی هەر وابوو زۆر دڵی خۆش بوو پێیەکەنی بۆی پێم خۆشە کە خەونەکەی بەدی بێنین بابزانین هەستی چۆنە و ئەتوانێ ببێ بە مامۆستایەکی باش و بەتوانا لەگەڵمانا بن. گەشتینە ماڵی مەیلی ئەوەنە دڵم خۆشە کە ئیستا ڕۆینە ژوورەوە ئەیبینین لەگەڵمانا بن با پێکەوە لە دەرگا بین. مەیلی چۆنی؟ یاخوا باش بی. هاوڕێیانم ئێستا لە ماڵی مەیلین پێکەوە گفتوگۆکەین بزانین کە خەونەکەی چییە؟ ئەزانم کە زۆربەشتان ئەزانن کە خەونەکەی مەیلی چیە لە برەوەی کە ماوەیەک لەمەو پێش ئەو مەسجە جوانەی ئەو نامە جوانەی مەیلیمان دانا کاتێک بۆی نووسی بووم سڵاو دادە تەوار حەزەکەم بەشداری بکەم لە بەرنامەی خەونە و پێی وتبووم کە بینەری بەرنامەکانی منە و پێشی خۆش بوو کە لە بەرنامەی خەونا بەشدار بێت بۆ ئەوەی کە ببێت بە مامۆستای زانکۆ خەونەکەی ئەوەیە مەیلی کە حەزەکا ببێت بە مامۆستای زانکۆ جا لە نامەکەیا ئەوەنە جوانە واژۆیەکیشی بۆ کردووی ناوی خۆی نووسیوە و نیشانەیەکی پرسیاریشی کردبوو کە. زوو وەڵامی بەمەوە. جا بۆیە منیش بەڵێنم پێیا بوو کە خەونەکەی بەدی بێنم بۆیە ئەمڕۆ هاتووم بۆ ماڵیان بۆ ئەوەی کە پێکەوە ئێستا گفتوگۆی بکەین لەسەر خەونەکەی و کاری لەسەرکەین ئەمڕۆ. مەیلی چۆنی؟ وەڵا باشم. یاخوا باش بی. مەیلی نامەکەت زۆر زۆر جوان بوو ئەوەنە دڵم پێی خۆش بوو کە بۆت ناردبووم. پێم بڵێ چەندێک پێشوو تا ناردێ و نووسیت بیری لێ کردەوە چی بڵێی چی نەڵێی؟ وای بیرم لێ کردەوە ئینجا وتم چی بنووسم چی بنووسم دایان نووسیم تر بەو ناردی. جا وابزانم هەڵەیەکیشت کردبوو لە پێشا نووسیبووت زانکۆی مامۆستا دوایی چاکی کردبوو وابوو. باشە ئەم خەونەت لە چیەوە بۆ دروست بووە کە حەزەکەی ببی بە مامۆستای زانکۆ؟ وەڵای من حەزم زۆر لە ئینگلیزی بوو دوای دەورا تۆشتم تەواو کرد تر ئینگلیزی فێر بووم تە دوای وتم ئەبم مامۆستای ئینگلیزی بەس دوایەوە کە زانیم پورم مامۆستای زانکۆیە ئەتوانێت دەرس بە ئینگلیزی بڵێتەوە وتم ئەبم مامۆستای زانکۆ. زۆر باشە کەواتە یەکێک لە ئەندامانی خێزانت مامۆستای زانکۆیە لەبەر ئەو و کاتێک ئەوت بینیوە ئەم حەزت بۆ دروست بووە پێم خۆشە ئەنجا ئەمڕۆ ئەتکەین بە مامۆستای زانکۆ دڵنیام کە زۆرت لێت پێم بڵێ چەند ساڵی لە پۆلی چەنی؟ لە پۆلی چوارم نۆ ساڵم. نۆ ساڵی لە پۆلی چواری تەمەن درێژ بی کەواتە ئەمڕۆ لە تەمەنی خۆتا ئەتکەین بە مامۆستای زانکۆ بەڵام لە داهاتووە بیرت لێ کردوتەوە کە هەر بەردەوام بی لەسەر ئەم خەونەت؟ تۆزێک کەواتە زۆر دڵنیا نییە لەوانەیە خەونەکەی بگۆڕێت مەیلی ئەو کاتە لەوانەیە ببی بە مامۆستای ئینگلیزی نا وانەیەکی کە وایە زۆر باشە ئەی لە چی وانەیەکا خۆ زۆر باشیت؟ لە بیرکاری و ئینگلیزی. لە بیرکاری و ئینگلیزیا زۆر باش باشە با پرسیار دەکەم سەکەڕەتی سفری کەی چەنەکە؟ هەرسە. سەکەڕەتی سفر هەرسە. دڵنیای نەگۆڕی؟ سەکەڕەتی سفر ئەگەر سەشتمان هەبێت باشە کەڕەتی سفری کەی یعنی کەڕەتی سفری کەی سفر بڵێ سفر سفر زانی زۆر باشە ئەی مەیلی پێم بڵێ تۆ گلەیەکیشت لێ کردبووم لەگەڵ ئەوەی کە نامەکەی بۆ ناردبووم گلەیەکیشت کردبوو وتبووت پێی بڵێ جوابی تەلەفۆنەکانی من نایەتەوە کاتێک کە پەیوەندیت کردووە بۆ بەرنامەی خەون تۆزێکیش تووڕە ببووی لێم وایە بەس ئیستا کە هاتین دڵە باش بوو دڵە باش بووە دە باشە ئەی پێم بڵە بۆچی تووڕە بووی وەڵی هەر وەڵامت نایەوە هەر وەڵامت نایەوە ئیتر لە داخە دام خستەوە تم قەت سەی ناکەم بەڕاستە تووڕەش بووی ئەوەنە بەو ڕادێ تووڕە بووی ئەی پێم بڵێ سێرمەکەی سەیری بەرنامەی ژیری و دیاریەکەی تۆزە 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 ئەزای زۆربەی هاوڕەکانیشمان گلێ یەکەن ئەڵێن وەڵام نایتەوە بەڵام هەوڵ بن ئێوەش پێنجشەممان پەیوەندی بکەن ئەم پێنجشەمێ تۆش هەوڵ باشکەم بتوانیت لە کۆتاییە باشە بەدەست من نییە خۆزگە بەدەست منە بۆگینا جوابی هەر هەمووتانمەیەوە بەس پەیوەندەکان لای من نییە زۆر چاکە مەیلی خەونێکی جوانی هەیە و دڵنیام کە ئەشتوانێت لە داهاتوە کاری لەسەرکە بۆ ئەوەی کە ببێت بۆ کەسێک کە خۆی پێی خۆشە ئەجا ئەمڕۆ ئێمەش خەونەکەت بەدیهێنین خۆش گۆڕیوە خۆت ئامادە کردووە باشە کەواتە پێت ناڵم جارێ ئەڕۆین بۆ کۆ ئەڕۆین بۆ شوێنێک لەگەڵمانا بن و دیارەکیشم هەیە بۆت لەوێ ئەدەمێ باشە ئامادەی بڕۆین یان هەر بەردەوام بین لە گفتوگۆ با بڕۆین کەواتە پەلێتی لەگەڵمانا بن ئەڕۆین بۆ ئەو شوێنە ببینن کە چۆن مەیلی ئەبێ بە مامۆستای زانکۆ با بڕۆین مەیلی. بینەران ئێستا ئێمە هاتووینەتە ناو زانکۆ جیهان. دەست خۆش. دڵخۆشی مەیلی؟ بەڵێ. ئێمە ئێستا هاتووینەتە ناو زانکۆ بۆ ئەوەی کە تۆ بکەین بە مامۆستای زانکۆ چونکە مەیلی خەونەکەی ئەوە بوو کە حەزی کرد ببێ بە مامۆستای زانکۆ بۆیە ئەمڕۆ هێناومانەتە ناو زانکۆی جیهان بۆ ئەوەی کە بیکەین بە مامۆستا و دەرس بڵێتەوە. ئەبیت بە مامۆستایەکی بەتوانا. بەڵێ. باشە. جا لەوێ پێتەڵم کە بابەتەکەمان لەسەر چییە بۆ ئەوی کە پێکەوە گفتوگۆی لەسەر بکەین و دەرس بڵیتەوە کۆمەڵێک قوتابیشی لێ قسەیان بۆ کەیت و تۆ بی بە مامۆستایان. بەڵێ. ترس نییە کێشەو نییە وایە ئەتوانی قسەیان بۆ بکەی جا پرسیاریشیان لێ بکە گەر پرسیاریشیان هەبوو تۆ وەڵامیان بەرەوە باشە زۆر چاکە ئەجا بیریشم نەچێ مەیلی دیارەکەم هەیە بۆت خوا بەخوا بەڕاستمە چاوەکانت داخە با بۆت بێنە بۆستن. چاوکەرەوە دەست خۆش بازت بکێشە ئەزیت نییە پیرۆز دەبێت جوانە بەڵێ لە بڕۆی کە مامۆستای زانکۆ هەمیشە جانتایەکیان پێیە بەڵێ جا تۆش ئەمڕۆ مامۆستای زانکۆی بۆیە پێویستە کە جانتایەکت هەبێت تۆش و ناوی خۆشتم بۆ نووسیوی دەست خۆش مەیلی پێشەوە ئینجا دەفتەرێک و قەڵەمێکیشم بۆ داناوی لە ناویا بۆ ئەوی کە تێبینیت هەبێ بینوسی باشە ئیتر بەکاری بێنە ئیشەڵا لە داهاتووشە ئەگەر ئەو جانتایەت مابوو و بووی بە مامۆستای زانکۆ ئەو کاتە بێ بەیانیان زووش هەستی لە خاو ئەم جانتایش بێنە لەگەڵ خۆتە باشە منی سبیرەکەوێتەوە کاتە زۆر چاکە کاتە با بچینە ژوورەوە لەگەڵ مانابن کاتێک مەیلیە بێ بە مامۆستا با پێکەوە بڕۆین بڕۆین. سڵاو ئەم کاتە بەخێر باش. بێن سەرچاو زۆر بەخێر سپاس. بێن زۆر سەرچاو سپاس، بەخێر مەمنون. بێن بەخێر بێن زۆر سەرچاو سپاس، مەمنون. بەخێر بێ مەیلی خان چۆنیت ئەحواڵێت بەخێر مەیلی بێی وەرە نێوانمان. خۆشحاڵ بووم. ئەمە پڕۆفیسۆر دکتۆر ئومێدە کە بەخێر سەرۆکی بێی. زانکۆی جیهانە جا زۆر سپاس بۆ بەخێراتنەش خۆشحاڵ بووین کە لە نزیکەوە زۆر تۆشمان سپاس. بینی. منیش زۆرم پێ خۆش بوو بەخێر بێن سەرچاو خۆشحاڵ بووم بەم خوێندکارە بەم کچە جوانە خاوەن بەهرەیە گەیشتین هیوای سەرکەوتنی بۆ خوازین هەموو پاڵپشتیەکی ئەکەین ئێمە وەکو زانکۆ هیوادارین هیوادارین ئەو خەونەی کە هەیەتی لە ڕێگەی ئەو skill و توانا و بەهرەمەندیەی کە تیایەتی بتوانێت زیاتر پەرەی پێ با ئێمە وەکو زانکۆ وەکو گروپی جیهان هەموو هاوکاریەکی ئەکەین هەموو هەلێکی بۆ هەموو زەمینەیەکی بۆ ڕەخسێنین بۆ ئەوەی کە ئەم خەونەی هەیەتی زیاتر گەشە بکا و ببێ بە پاڵنەری بۆی کە لە داهاتووە نەک ببێ بە مامۆستای زانکۆ ببێ بە سەرۆکی زانکۆ ببێ بە ڕابەرێکی گەورە لەم وڵاتەیە ڕابەرێکی پەروەردەیی ئیشاڵا بتانی خزمەتی نەوەکانی داهاتووی ئەم وڵاتە بکەیت من حەزم لێیە زیاتر یعنی ئاشنای زانکۆکە و ئاشنای ئیشی مامۆستای زانکۆ بێ بۆیە داواتان لێکەم لەگەڵ سەرۆکی بەشی ئینگلیزی و مامۆستایانی بەشی ئینگلیزی و خوێندکارانی بەشی ئینگلیزی ئەم ئەزموونە تاقیکەنەوە و لەوێ تەجرەبەی بکەن جارێکی تر بەخێرهاتنتان ئەکەم هیوای سەرکەوتنتان بۆ خوازم بە پاڵپشتی لە مەیلی خانەکەین ئیشاڵا ئەیبینینەوە لە داهاتوویەکی نزیکا کە هیچێکە لە سەرکردە پەروەردەیەکانی ئەم وڵات. ئیشەڵا زۆر زۆر سپاس بۆ هاوکاریتان سپاس بۆ قسەکانت مەیلی گیان. پێت خۆشە کە دەست کەین بەو ئەزموونەی کە مامۆستا باسی کرد؟ کاتە با بڕۆین. زۆر سپاس دووبارە. دەست خۆش بێ کاتێکی خۆش خوات لەگەڵ. زۆر سپاس. ئەهلا وسهلا بەخێر بێن. And the whole thing is very complicated when it starts to feel more normal as it happens. Hello? سڵاو مامۆستا باشی؟ سڵاو بەخێر بێن. سڵاوتان لێبێ چۆنن؟ سڵاو کرد لەوانیش؟ سڵاو. بڕۆ وەرە پێشەوە ئێرە مەیلی. گیانەکەم. مامۆستا گیانم کاتەو باش. هەموو کاتێکتان باش زۆر بەخێر سپاس بێن. مەمنون. سەرەتا پێمان خۆشە کە خۆ بناسێنی. سڵاو گیان بەخێر بێن زۆر بەخێر سپاس. هاتنی هەردووکتانەکەم. زۆر سپاس. بەخێر بێن بۆ زانکۆی جیهان بۆ بەشی ئینگلیزی. من مامۆستا تافانم. لێرە لە زانکۆی جیهان بابەتەکانی ئەدەبیاتی ئینگلیزی و نووسینی زمانی ئینگلیزی ئەڵێمەوە بە خوێندکارەکان و خوێندنی ماستەرم لە بەریتانیا تەواو کردو لە زانکۆی هۆڵ بە زەمالی چێبنین و لە زانکۆی گەشەپێدانی مرۆیی ئەوائیلی ئەوێ بووم و لە ئێستاشا لە خەونی خۆماژیم ئەویش کە. وتنەوەی ئەدەبیاتی ئینگلیزیە بەو تەلەبانەی کە هەست دەکەم خۆشەویستییەکی زۆر زۆر قوڵیان هەیە بۆ بابەتەکە و هەروەها دەستێکی باشیان هەیە بۆ نووسین من بەوەی کە فێر بووم و لەوێوە هێناومە لێرە هەوڵ ئەیەم ئەمان train کەم ئەمان ئامادەکەم بۆی بەو جۆرە بێ کە بگەن بە خەونەکانی خۆیان و بەو جۆرە تەعبیر لە ناخی خۆیان بکەن کە دەستەکەن بە نووسین. زۆر باشە لەش ساغ بی مامۆستا گیان زۆر زۆر خۆشحاڵم وەکو مامۆستا ئاماژەی پێکرد ئێمە ئێستا لە بەشی ئینگلیزین جا وانەکانتان بە ئینگلیزی ئەڵێنەوە بەس ئێمە ئەمڕۆ هەوڵێن بۆی کە بینەریش تێبگا لێمان زیاتر بە کوردی قسە بکەین جا وەک خۆشە باسە کرد وتت گەشتوم بە خەونەکەم بەڵێ کەواتە ئەمڕۆ پێکەوە من و تۆ کارەکەین بۆ خەونەکەی مەیلیش لەبەرئەوەی کە مەیلی ئەمڕۆ لە بەرنامەی خەون لەگەڵمانایە پێی خۆشە کە ببێ بە مامۆستای زانکۆ مامۆستایەکی بەتوانا و باش وەکو بەڕێزت. هیوادارم ببێت منیش سەرەتا دایکم مامۆستا بوو مناڵێک بووم وەکو تۆ کە ڕۆژانە دایکم ئەبینی ئەچوو بۆ مەکتەب وانەکانی حازرەکرد ئەهاتم دایکیشم مامۆستای ئینگلیزی بوو by the way ئەهاتەوە ئەمبینی چۆن تەعامول لەگەڵ ئێمە کا چەند لەگەڵ ئێمەیا باشە وە کاتێک کە ئەچوین بۆ بازاڕ و شوێنە گشتیەکان تەلەبەکان هاتن باوەشیانە کرد بە دایکما هەنێکیان گەورە بوو بوون زەواجیان کرد بوو لەسەر ئیشی خوان بەڵام دایکمیانە ناسی ئەو ئەحساسە لای من زۆر خۆش بوو کە بتانی ئەوەنە جێگەی دەستی خۆت بە شێوەیەکی باش لە ژیانی خەڵکا بکەیتەوە بە تایبەت ئەو کەسانی کە گەنجن و پێویستیان بەو تاقە هەیە و پێم وایە ئەوەنەی توانیومە لەم ماوەی کەمەی کە لێرەیشم ئەو هەوڵەم لەگەڵ خوێندکارەکانی خۆم مابێ هەمیشە بە ڕوویەکی خۆشەوە لەگەڵیانا بم هەمیشە ئەو هەستەی لە ناخیانایە ئەو تموح و ئەو خەونەی هەیانە بێنمە دەرەوە وایان لێکەم کە لە ڕووی منە شەرم نەکەن دەری بڕن و بتوانن هەوڵی بۆ بین بەیەکەوە هیوادارم مەیلیش بتوانێت زۆر زۆر لە من و لەوانەی کە خەونی پێوە بینێ باشتر خۆی بنیات بنێ. ڕاستە story ەکەشتان چیرۆکەکەشتان لەیەکە چێ لە بەرەوەی کە مەیلیش پوری مامۆستایە و لەوەوە حەزی کردووە ببێ بە مامۆستای زانکۆ زۆر باشە هاوڕێیانمان بینەر بن ئێستا مەیلی ئەکەین بە مامۆستای زانکۆ یتە ژوورەوە دەرس بۆ ئەمان باسەکەی باشە بابەتەکەشمان مامۆستا بۆ ئەوەی کە بۆ مەیلی ئاسان بێت و بشتوانین کە هەمومان پرسیاری لەسەرکەین ڕفتاری دایک و باوک لەگەڵ مناڵا چۆن بێت بە چ شێوازێک بێت لەبەرئەوەی کە هەموومان مناڵ بووین و هەمووشمان لەوانەیە هەنێکمان زەواجمان کردبێت بتوانین کە پرسیار کەین لەسەر ئەو بابەتە ئینجا مەیلیش کە خۆی مناڵە حەزەکات دایک و باوکی چۆن بێ لەگەڵیا و سەرەتاش تۆ وەکو مامۆستای گەیتە ژوورەوە باشە لەگەڵ مامۆستایە بابەتەکەمان بۆ باسەکەن منیش لەویا بم پرسیارەکەم باش ئامادەی؟ جانتاکەشی پێ مامۆستا جانتاکە جوانە زۆر جوانە زۆر cute ی ئەمڕۆ زۆر خۆش شیرینی بابەتەکەی ئێمەش ئەمڕۆ لە بابەتەکەی ئێوە زۆر زۆر گرنگە ئێمەش باسی بەخشین و دڵخۆشکردنی بەرامبەرمانەکەین بە تایبەت لە ناو خێزانە و هەمان story ەکمان هەیە بە ناوی The Gift of Magi باسی دوو ئەندامی خێزانێکەکە کە هەنەوەی یعنی حاڵەتی مادیان زۆر زۆر خراپە داهاتێکی وایان نییە بەڵام بۆ سەری ساڵی ئینگلیزی قەرار ئەیەن کە چی بکەن هێکی هەدیەک بۆ یەکتری بکڕن و چەند شتێکی زۆر زۆر خۆشەویستی ژیانی خۆیان لە دەست دەرئەکەن بۆی دڵی بەرامبەرەکان خۆش بکەن لەبەرەوە story ەکی ئێمە و بابەتێکی تۆ ئامادەت کردو زۆر پەیوەندیدارە زۆر سۆیۆڵەکی کاتە پێمان خۆشە تۆش بە بەختی وەکو مامۆستاوتی دەست پێ بکەین زۆر باشە بچۆ دەرەوە ئەجا لە دەرگا بە تەواو تۆ ئەبی بە مامۆستا باشە کاتە لەگەڵمانە بن با دەست پێ بکەین من لەویا سێری من سڵاو سڵاو من مێریم ئەمڕۆ وەک مامۆستایەکی بچووک لەگەڵتان ئابم ئەمەوێ ئەمڕۆ ئەمەوێ بابەتێکتان پێ بڵێم کە کە بە نەرمونیانی مامەڵە لەگەڵ منداڵدا بکەن و منداڵ وا پەروەردە بکرێت باشە کە خەون و ئامانجی دیاریکراوی خۆی هەبێ وەک من کە لە بەرنامەی خەون خەونەکەی منیان بە دی هێنا و زۆر زۆر سوپاسیان ئەکەم و زۆر دڵخۆشم. ئافەرم بەڕاستی زۆر باش بووی وەکو وتم من مامۆستایەکی بچکۆلانەم مامۆستایەکی بچکۆلانی زۆر سەرکەوتوو بووی جا با بزانین ڕای مامۆستاش چییە لەسەر تۆ. مەیلی گیان شێوازی قسەکردنێ شێوازی وەستانێ شێوازی متمانە بەخۆبوونێ و ئەو زەردەخەنەی لەسەر لێو بوو زۆر زۆر باشە چونکە ڕۆژانە ئەو خوێندکارانە کە یەنە ئێرە لەوانەیە یەکەم شت لە ڕۆژەکە بیبینێ دەموچاوی تۆ بێ کە تۆ ڕوویەکی خۆشی هەبوو کە تۆ متمانەت بە خۆت بوو وا ئەکەی ئەوانیش دڵیان خۆش بێ بە ڕۆژەکە دڵیان خۆش بێ بە دەرسەکە و پێیان وا بێ ها سەرەتای ڕۆژەکەیان چۆن بە باشی هات کۆتایی ڕۆژەکەش بە هەمان شێوە بە خۆشی و بە باشی ئەڕوات لەبەر دەست خۆش بێ ئەو خاڵانم زۆر زۆر بەدڵ بوو سەرکەوتوو بی ئیشەڵا. مامۆستا گیان باسی شێوازی وەستانی مەیلیت کرد. بەڵێ. پێم بڵێ پێویستە کە مامۆستا بە چ شێوازێک بۆستێ بۆی کە مەیلیش بزانێت لە داهاتووە چۆن مامەڵە بکە؟ سەرەتا شێوازی وەستانەکە زۆر شت ئەگەیەنێک تەنها وە نییە کە مەسەلەن تۆ physically بەم شێوەیە دەرئەکەوی جوانی ناشرینی نا بەدەر لەمە ئەوە گەیەنێ کە ئەو مامۆستایە لەو ڕۆژە چەندێک متمانەی بەخۆیەتی چونکە شێوازی دەربڕین شێوازی قسەکردن شێوازی هەتا چاو جوڵان و سێرکردن زۆر شت ئەگەیەنێ ئەمە بۆ مامۆستا گرنگە مەیلی کە سەرەتا یەتە ئەو ڕۆژەوە یەتە ئەو ژوورەوە پێویستە بە شێوازێکی ڕێک جەستەی ڕێک بوەستێت و وای دەرخا کە سیقەی بەخۆی هەیە کە ڕۆژێکی باشە کە سەرەتایەکی باشە ئەمە impression ێکی زۆر جوان لای خوێندکارەکان دروست دەکا کە پێیان وایە هەموو شتێکی ڕۆژەکە بە باشی بەڕێوە ئەڕوات بە ڕاشی بەسەر ئەچێت و ئەوەی کە باسم کرد زەردەخەنەکەی سەر ڕوخساری لە هەر هەمووی گرنگترە چونکە زۆر مامۆستامان هەیە لەگەڵ ڕێزما بە شێوازێکی ئەها دەموچاوی یاوە بێکاتە کلاسەوە یان خۆی بە ئاستێ لە تەلەبەکان زیاتر ئەزانێت یان با بڵین زەردەخەنە لەسەر ڕوخساری نییە زۆر جدیە okay هەمومان پێویستمان بەو جدیاتەیە لە ژیانە بەڵام ئەوەی کەواش بکەی ئەو بۆ ئێرە هاتووە بۆچی هاتوتە ئەم زانکۆی بۆچی هاتوتە ئەم بەشە خەونێکی هەیە خۆشیەکی لە دڵایە ئەوێ پەرە بەو خۆشیە با جا تۆ نابێت تای بکوژی ئەبێ بەردەوام کە ئەو لەو کڵاسە هاتە ژوورەوە وا هەست کا کە ئیتر خۆشیەکانی و هەنگاوەکانی بەرەو خەونەکەی لێرەوە دەست پێ ئەکا لەبەرو هەم وەستانەکەی و هەم شێوازی قسەکردنەکەی و هەم شێوازی زەردەخەنەکەی و سەیرکردنی بۆ چاوی خوێندکارەکان زۆر شت ئەگەیەنێ لەبەر بە تایبەت دەستخۆشیم لێکەم زۆر باش وەستا زۆر سپاس مەمنون مەیلی پێم بڵێ پێت خۆشە لەسەر ئەو بابەتی کە باست کرد بەردەوام بین بۆ ئەوەی کە خوێندکارەکانیشت پرسیاری لێکەن یاخود تۆ پرسیارکەی لە خوێندکارەکانت پێت خۆشە بێ باشە باسی گرنگی ڕفتاری دایک و باوکەکەین لەگەڵ مناڵە سەرەتا تۆ وەکو مامۆستایەکی بچووک و پێمان بڵێ حەزەکەی کە دایک و باوکە چۆن مامەڵەو لەگەڵ بکەن ڕاستگۆ شیرین نەرمونیان و چیمان بە قسەمان کەن چی دوت بە قسەت کەن ئەگەر تۆ شتێکی قورسە و دوت ئەو کاتە ڕێکەوەن لەگەڵێکە ئەگەر بۆ ڕوونکەنەوە بڵێن کە ئێمە ناتوانین باشە زۆر باشە کاتە مامۆسایسە زانیمان کە پێویستە مەیلی لە داهاتوە چۆن مامەڵە بکات چۆن بۆستێ و چۆن قسە بکە و گرنگیشە کە چیتر بزانێ لەسەر ڕەفتارەکانی یاخود مامەڵەکردنی یاخود زانیاری ڕۆژانەی مامۆستا؟ ئەو پرسیارەت زۆر زۆر گرنگە مامۆستا بوون تەنها ئەوە نییە من شەهادەکەمم بەدەست هێنا و کڵاوەکەم کردە سەر و یاڵا تەعین بووم لەم شوێنە دانرام لێرەیە کۆتایی پێ نایە بە پێچەوانەوە ئەمە سەرەتای دەستپێکردنی گەشتی تۆیە بەرەو زانست و زانیاری. ڕۆژانە من کە یەمە کڵاسەوە هەر لەم کڵاسا چەندین تەلەبەی تیایە هەنێ پرسیارم لێکا لەوانەیە ئەو دەقەیە نەیزانم یان لەوانەیە پرسیارێکم لێکا پرسیارەکە هەست کەم شتی تر هەیە لەو ڕۆژە و لەو دەقەیە نەمتوانیوە بۆ ئەو خوێندکاری باس کەم لەبەرەوە زیاتر خۆم ئەڕۆمەوە و بەدوایە ئەچم و ئەخوێنمەوە و زۆر جار دوو سێ پرسیاری ئەوان و هەنێ شت لەلای خۆم گەڵت گەڵەڵ بووە ئەبێتە هۆی ئەوەی کە من بەحسێکی لەسەر کەم و بەو شێوەیەش هەم مامۆستای زانکۆ بەم جۆرە ئەچێتە پێشەوە هەنگاو بە هەنگاو ئەڕوات بە هەمان شێوە یەعنی مانەوە لە یەک پێستدا یەعنی مانەوە لە یەک شێوازا نەخوێندنەوە و پەرە پێنادان بە خۆت معنای وا گەیەنێ کە تۆ لە step ێکی ژیانتا لەو شوێنەیە وەستاویت و هیچ گەشەت بە خۆت نەیاوە کەواتە ئەم ساڵ و دە ساڵی تر و 20 ساڵی ترم من هەر تافانم و هەر لە یامان پۆستم و لە هەمان شوێنام ئەمە زۆر زۆر ناخۆشە و دوای فەترێکیش boring ە هەم بۆم دەموچاوانەی کێنە ئێرەوە هەم بۆ خۆشت ناکرێت تۆ ئەمان ئەم حازرەیەم وانەی ئەمڕۆ وتومەتەوە بەیانی و دوو بەیانی بێ خوێندنەوە و دەقاودەق بێم هەر ئەمە باس کەمەوە کە تۆ slide ەکانت گۆڕی کە تۆ چەند معلوماتێکی زیاد لەسەری خوێندەوە لە چەند شوێنێک شتی جیاوازترە بینیان هەتا درامایەک movie یەک شتێک هەبوو لەسەری پەخشت کردیان لەگەڵ خوێندکارەکان ڕێککەوتی بڕۆی لەسەر ئەو بابەتە ئەدەبیە شتێک ببینن ئەمە زۆر زۆر interesting ە بە زۆریش inspiring ە بۆ خوێندکارەکان یعنی هاوایان لێکە ئیتر حەزکەن بەشدار بن لە پۆلەکە تا حەزکەن بەردەوام بن هەتا خۆشیان شتی زۆر زۆر لە تۆ باشتر کەن کە لە داهاتووا بوونە مامۆسا. ڕاستە دەست خۆش بێ کەواتە مەیلی گرنگە وەکو مامۆستا تافان باسی کرد کە ڕۆژانە بخوێنیتەوە و ئێستا تۆ لە پۆلی چواری وایە دڵنیام کە بە باشی ئەخوێنی و ئیشەڵڵا کە ڕۆشتیە زانکۆ و بوویت بە مامۆستای زانکۆش و نمرەی باشی بەدەستهێنا ئەبێ بەردەوام بخوێنیتەوە چونکە تۆ ناکرێ ئەم ڕۆژێ بێی بڵێ سڵاو من مەیلیم سڵاو من مەیلیم ئەبێ زانیاری کە ببەخشیت وایە باشە چ پرسیارێکی کەت هەیە لەسەر مامۆستای زانکۆ یاخود لەسەر بابەتێک کە لە مێشکدا بێت پێت خۆشە کە ئیستا بە مامۆستای بڵێ پرسیاری دەیە من لە جیاتی تۆ پرسیارکەم باش مامۆستا تافان چۆن مەیلی لە داهاتوە کار بکە بۆ ئەم خەونەی؟ ئەوەشیان پرسیارێکی زۆر زۆر گرنگە یەکەم شت بڕوابوون بە خەونەکەیە بڕوات پێی بێت و لە هەمووی گرنگتر تەخەیلکردنی خۆتە لەوەیە من ئەم لەحزەیە ئەم سانیەی کە ئێستا تیایم لە تەمەنێکی با بڵێین نا تەمەنی وەکو ئەم نا وا ناڵێم بەڵام لە تەمەنێکی لەواچە مراحقی 15 ساڵی 16 ساڵی کاتێک هەستم کرد حەزم لە خوێندنەوەیە حەزم لە باسکردنی ئەو شتانەیە کە ئەیان خوێنمەوە ئەم خەونم لەلا دروست بوو و خۆمم لێرەیە بینیوە بەردەوام ئەوەی کە وای لێکردوم بەردەوام بم ئەوەیە کە پێم وابوو ئەوەی لە منا هەیە لەوانی ترا نییە ئەویش ئەو خۆشەویستیەمە بۆ خوێندنەوە و پەرەپێدان بە خودی خۆم ئەمەش وای کردووە خەونەکە هەم لە یەکەم سانیەوە لە بەرچاوم ڕوون بێ و هەم هەوڵیشی بۆ بەم بۆ نمونە ئەگەر چوو بێتمە کلاسێکەوە لەسەر یەک بابەت بووبێ من چەند بابەتێکم لەسەری خوێندۆتەوە هەمیشە هەوڵم ماوە ئەوەی چواردەورم ئەیزانێ شتێک لەوان زیاتر بزانم یان شتێک لەوانەوە وەربگرم ئەمەش وا کە کە ئیتر بەردەوام لە پەرەپێدان ئەبی ئیشەڵا هەر وا بێ بۆ من و بۆ خوێندکارەکانیشم ئیشەڵا. ئیشەڵا لەش ساغ بێ سەرکەوتوو بی مامۆستا گیان زۆر زۆر خۆشحاڵم کە ئەمڕۆ لە بەرنامەی خەون لەگەڵمانا بووی. ئیشەڵا سەردانی ترمانە بێت و یەکە بینینەوە. زۆر زۆر سوپاس مەمنون دەست خۆش بێ. هاوڕێیانم من و مەیلی بەردەوامە بین لەبەرئەوەی کە مەیلی مامۆستایە ئەمڕۆ ئینجا لەوانەیە کۆمەڵێک پرسیاری هەبێ لە خوێندکارەکانی یاخود خوێندکارەکانی پرسیاریان هەبێ لە مەیلی بۆیە لەگەڵمانا بن بۆ ئەوەی کە بەردەوام بین مەیلی تۆکو مامۆستا من ئەمڕۆ یارمەتی تۆیم باشە بابەتەکەت باسی ئەوەت کرد سەرەتا وتت خەون باسی بەرنامەی خەونیشت کرد تۆ خەونت هەیە و ئەمڕۆ لە بەرنامەی خەونا خەونەکەت بەدی هاتووە باشە توانی پرسیاریان لێکی بزانی ئەوان خەونەکانیان بەدی هاتووە وەکو تۆ کە ئەمڕۆ خەونەکەت بەدی هاتووە تۆ بڵێ ئەوانیش حەزیان کردبێ کە بێنە ئەم بەشە کە ئیستە بۆیە خوێنن پرسیاریان لێکە باشە باشە توانی بڵێ چەند کەس خەونەکەی بەدی هاتووە دەست هەڵبڕێ چەند کەس خەونەکەی بەدی هاتە دەست هەڵبڕێ ئەی کێ ئەتوانێ باسی خەونەکەی بکا فەرموو. سەرەتا زۆر دڵخۆشم بە ناسینی مێلی جوان کە لە ساڵا هەوڵ بۆ خەونەکەی بەدی بێنێت. منیش سەرەتا وەکو تۆ مناڵ بووم خەوێکم هەبوو کە حەزم کرد لە زمانی ئینگلیزی زیاتر بخوێنم. مامۆستاکانم یارمەتیان زۆر زۆرەیان ئەمەش وای لێکردم کە زیاتر هەوڵ بەم بۆ خەونەکەم و بە شێوەیەکی ئەکادیمی بەدی بێنم وەکو تۆ کە ئێستا هەوڵی بۆ ئەیەی بە شێوەیەکی زۆر جوان و بە شێوەیەکی ئەکادیمی بە خەونەکەو بگەیت و خەریکە بە خەونەکەش مەگەم وانی نەماوە ئیشەڵا وەکو تۆ تۆش بێتە جێگەی ئێمە ڕۆژێک و باست کرد دایک و باوک پێویستە زۆر یارمەتی مناڵەکانی بات کە خەونەکەی بەدی بێنێ و بەشێکی گەورەی سەرکەوتنی من و بەشێکی گەورەی بەدیهاتنی هۆکاری خەوەکەی من دایک و باوکم بوو کە بەڕاستی زۆر زۆر پشتگیریان کردم لە هەموو حاڵەتەکان و تۆ ئەتوانیت ئەتوانی خەونەکەو بەدی بێنی و منیش بەگوێم کرد و هەموو شتێکم بە قسە کردن و بەڕاستی پشتگیری ئەوان و خێزانەکەم بۆ من زۆر گەورە بوو بۆ بەدیهاتنی خەونەکەم و نزیکم لە بەدیهاتنی ئیشەڵا تۆش ڕۆژێک لێرە خەونەکەو بەدیێ هێنیت ئەگەی بە ئاواتەکەوە وەکو ئێمە خەونەکەم بەدی هات. دەست خۆش بێ زۆر سپاس پێم خۆشە کە گەشتوی بە خەونەکەت تۆش بە هیوام کە هەمیشە سەرکەوتوو بن سپاس کە ئەمڕۆ لەگەڵمانا بوون مەیلی بە خوێندکارەکانە بڵێ زۆر سپاس زۆر سپاس زۆر چاکە هیچت ماوە بۆ خوێندکارەکانت هیچ ئامۆژگاریەکیانەکەی هیوادارم هەموو هەموو جارێ بە خەونەکانتان بگەن. هەموو جارێ بە خەونەکانتان بگەن هەمیشە کاری لەسەر کەن ئیشەڵا سەرکەوتوو بن و دڵخۆش بووم مەیلی کە تۆش ئەمڕۆ بە خەونەکەت گەشتی پێمان بڵێ هەستت چۆنە کە ئیستە بووی بە مامۆستای زانکۆ و ئەو هەموو خوێندکارە گوێ بۆ تۆ ئەگرێ. زۆر هەستێکی خۆشە. دڵخۆشی؟ بەڵێ. لە داهاتووا کاری لەسەرەکەی؟ بەڵێ. زۆر باشە پێم خۆشە کە لە داهاتووا کاری لەسەر کەی دڵخۆشم کە ئەمڕۆ توانیم خەونی مەیلی بەدی بێنم بۆ ئەوەی کە ئیشەڵا لە داهاتووا ئەویش کار بکات لەسەر خەونەکەی لەبەرئەوەی کە مناڵ لە تەمەنی ئێستا کاتێک کە خەونێکی هەیە و وەکو مەیلی کاری بۆ ئەکەین دڵنیام کە لە داهاتووە خۆشی بە باشتر و باشتر کاری لەسەر ئەکات تا بەرنامەیەکی تری خەون ئازیزان ئێمە بە خوایان ئەسپێرین با پێکەوە ماڵاوایی بکەین خواتان لەگەڵ. خوافیز.